ماوەی چەند ساڵێکە حکوومەتی هەرێمی کوردستان بانگەشە بۆ حکوومەتی ئەلیکترۆنی دەکات، لەم چوارچێوەیەش وەزارەتی ناوخۆ هەنگاوێکی ناوە بۆ ئەوەی بتوانێ مامەڵەی هاوڵاتیان بە ئەلیکترۆنی ڕایی بکات. بەڕێوەبەری گشتی دیوانی وەزارەتی ناوخۆ دەڵێت، لە ساڵی 2015 بە تەنها سیستەمی ئەلیکترۆنی لەسەر بەڕێوەبەرایەتی هاتوچۆی دهۆک جێبەجێکرا، لە ئێستاشدا وەزارەتی ناوخۆ کار بۆ جێبەجێکردنی سیستەمەکە دەکات. لە وەزارەتی ناوخۆ بڕوامان بەوەیە کە پێویستە هەموو دام و دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان کار بەم سیستەمە نێودەوڵەتیە بکەن، لەبەر ئەوەی ئەو ستاندەردە جیهانیانەی کە دانراوە بۆ ئەم سیستەمە ئەگەر فەرمانگەکانی حکوومەتی هەرێم جێبەجێ کات، واتە کارەکانی ئەم فەرمانگەی ئەگاتە پێوانەی نێودەوڵەتی. بۆیە وەزارەتی ناوخۆمان دیوانمان هەڵبژارد و بەڕێوەبەرەتەکانی هاتوچۆ، ئێستا فەرمانگەکانی سەر بە ڕەگەزنامەی گشتی کە کارتی زانیارییە، کارتی نیشتمانییە، ڕەگەزنامەیە و هەروەها نیشینگەی هاوڵاتی بیانی کە ئەوەش بابەتێکی زۆر زۆر گرنگە. پێویستەکە لە هەموو دام و دەزگاکان ئەم سیستەمە هەبێت. بۆ؟ لەبەر ئەوەی هەر فەرمانبەرێک کاری خۆی دەزانێت، وەسفی وەزفی بۆ دانرێت، دەلیلی ڕێکاری کاری بۆ دانرێت، ڕێکاری quality بۆ دانرێت، هەموو کارەکانیان بەپێی ستاندەردە، بەپێی فۆرمە، بەپێی سیستەمە. ماوەی چەند مانگێکە وەزارەتی ناوخۆ بڕوانامەی ئایزۆی بەدەستهێناوە بۆ ئەوەی لە ڕێگەیەوە کار بۆ ئەوە بکات سەرجەم وەزارەتەکانی تریش بڕوانامەی ئایزۆی نێودەوڵەتی بەدەست بهێنن، بۆ ئەو مەبەستەش چەند شارەزایەکی بواری سیستەمەکەیان هێناوە بۆ ئەوەی وانە بە کارمەندان و فەرمانبەران بڵێتەوە. أصبحت لغة العالم هي. تەکنەلۆژیای زانیاری لە ئێستادا زمانێکی جیهانییە و لەو چوارچێوەیەدا سیستەمی ئایزۆ وەک پڕۆگرامێکی پێشکەوتووی نێودەوڵەتی لە بواری بەڕێوەبردن و کارگێڕی کاری لەسەر دەکرێت. لە ڕێی ئەم پڕۆگرامەوە فەرمانبەران ڕادەهێنرێن لەسەر دووبارە داڕشتنەوەی پەیکەری ئیداری و خێرا ڕاپەڕاندنی کاری هاوڵاتیان و کەمکردنەوەی وەخت لە بەڕێوەبردنی کاروباری فەرمانگەکان. العمل على ارضاء الزبون. ماوەی چەند ساڵێکە حکوومەتی هەرێمی کوردستان حکوومەتی ئەلیکترۆنی ڕاگەیاندووە، بەڵام تاوەکو ئێستا نەیتوانیوە بانگەشەی حکوومەتە ئەلیکترۆنییەکەی بە کردار بگوازێتەوە بۆ وەزارەت و فەرمانگەکان بۆ ئەوەی هاوڵاتیان بتوانن بە ئاسانی مامەڵەکانیان لە ڕێگای ئەلیکترۆنییەوە ڕایی بکەن. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.